سلاوتان لبه سلاوی خوای گوره لهمو کردستانیان سلاوی خوای گوره لهمو کسانی که کردائیتیان لبیر ماو معنی خدا پرسی دزن و معنی اینکه خواه نزن و رزی مروفاتی دگرن خوش ریسان من در مولم ویدیوی دا بس یچی اصیر کریم تان باب کم از زنیاریانی که ایسا من پیما دلنیا بن سرچاوکانی هر همو ستا صدراستنو که تنها باسی که بو اوی بزانن او کسانی که ایسا لفیسبوک و لایف دکن یان بزوری قصد دکن بیان ناسین بایی چندن بزانین او کسانی که لایف دکن یا خود براس خو قصیک بو خلق دکن یان زماوری شی زور بو خوان ردکیشن چکر ناو کردوسان بلین نلین ایسا بو تا مودا اگر تو پیاوی چی سوگ بی اگر تو افرتی چی کم بی هر چی زور مروف یک بی بس بتوانی لای چی پوستکان تو لای چی او ویدیوانه که قصی پیدا که خلقی که زور لای چی بکا به معنی اوی تو مروف یکی درست تو راسی بلام لحقیقت دوانی اوی من دمی بسی بکم اسیر کریم که لسالی 1983 لده یک بوا خلچی شاری سلیمانی آواره شاری هولیر بوا اما افرتا چند سالیک لکنالی کروسان تیوی کاری کرد و بو خزمت کردنی مدالان دوی اوا هلم کنالا شوی بکرمندی کرد و بناوی شاهو تایب چند سالیک بیک و بونا هروها مدالی چند بو بناوی سان که ام منال ایسا کرش لسوید للای استیریا اما افرتا خدا پیاوی چی باشی بنیسیب کرد بلام بداخو استیرا قیمتی او پیاوی نگرد که ام پیاوه لیان زور بی خلچ کردستان قیمتی ها بوا پیاوه چی با ازمون و رازگو بوا لگل کارکیو و هروها دوی چند سالگ اسیر کریم زور ام پیاوه عجز دکات با آزادیکانی که پیاوه کی رگی پیداوه لجیانی آزاد بی بلام آزادی اک سنوری مروفایتی نبازینه اما افرتحال ساوه لبرچای پیاوه کی که چندین دو سایتی لگل کارمندکانی ام کانال کردو و هر روها او برپرسانی که سردانی کانال کنده کرد حولی اوی داو خوانی نزدیکاتو به هر زورک به دلی شاهو تایی بیشکندو دوی اوی که زم پرده بلی درجه شاهو تایی بریار ادل اسیر کریم جابیتو دوی با سینانیان اسیره روله هندران دکات که پیر دایکی بجیده هلیو باو چی داماویشی بخم و خفت دکوژه استیر کریم کاتگ رولا هندران دکا بطنها رولا هندران دکا با ترشیا قاساقسی اگر دوزید و با ریگه یونان که اما اگر بدم اسامن بیلیم زور زور زحمتا با آفرت بلام به هر زوره به خوی دگینی با اوروپا دوی اوی دگاتا اوروپا بریار داد بچه با ولاتی سوید ولاتی کلدب جیره با حکمی اوی که خوی لیه ببینی توا که ولاتی سوید لبشی شمالی اوروپایا که بو حسابی اولیشی داوتوا که سوید و نروید جو اولاتانا فیلند او دانی مارک دتوان مافی او بدز بیهنان لولاتی سوید داوی مافی پنابری دکات او ولاتش سالانشی زور تاخیری دکا بحکمی اوی ام آفرتا مافی اوی نیه اقامی بدریتید چون که کیسکی دروی پیو دیار بوا ناتسر سوید چند سالی تاخیری دکات ام افرتش هر روژه لگل گنزی دانشتو و حلساوا او کاته کسوی تاخیری دکا هر روژه گنزی که گرتوا خیلی چی خواردنو و مشروب بو لگل ام گنزانی که اقامان هیو باری ابوری جانیم باشا کلو ولاته سوی لدرجی من مبسم تنها کردقانا ورزن دوی بیزاربونی چی زور هاولا داد شتی بدوزیتو بو اوی جانی باشتر بکات حل دسته ناویک دروز دکا لفیسبوک بناوی دودو سلیمانی وینه یک لگوگل درده هنه که آفرت یکا زمانه سوری لسترا اگر همو من سیری بکن لگوگل بنو سگیر برزانی کردیشیان هرشتیک اکثر نشان داده که او وینه منو بستم دوی او نامه یک با وینه که وینه چکسیشی برزانی لسترا او نامه یک با منصور برزانی دنیاری نامه یک با پیجی فرمی دنیاری بلام اولام می نادره تو ناصر دبی با همو پوستکانی کومن دکت انو سیتکا ولام بدو کاریشی زور ضرورم پیتا دوی اوی ولامی دادره تو لنامه تلفونی بودکری لین مصر بازدانی استیرا
دەست دەکا بە گریان دەڵێ من نەخۆشی سەرەتانی خوێنم هەیە یارمەتیم دەبوو ئەوەی نەشتەرگەریم بکرێ. ئەو ئافرەتە خۆشەویستان لەوانەیە هەستان پێ نەکردبێت دایم لە لایڤەکانی شتێکی لە دەستەکە ئەو شتانەی دەستی ئەمە خوێنگۆڕینە لە هەموومان جێگ ئەو ئافرەتە خوێنی دەگۆڕدرێت کە نەخۆشی سەرەتانی خوێنی هەیە. بڕی یەک دەفتەر دۆلار لەلایەن مەنسوور بارزانییەوە پێشکەشی ئەسێرە دەکرێت کە بۆ سوید ڕەوانە دەکرێت لەلایەن لەشکری تایبەتی کە مەنسوور بارزانی پارەکە لە کوردستان دەنێرێ بۆ دایشی. هەروەها 50 وەرەقەش دەکا 5000 دلار دەدەنە دایکی بۆ ئەوەی بتوانێت ژیانی خۆشتر بکا کەچی ئەسێرە دوای دوو ڕۆژ هەموو پارەکە لە قومار سەر دەکات. ئێستاش ئەمە ئافرەتە هەر کەسێ پێی بڵێ سەلام باشی دەڵێ باش نیم نەخۆشم، تەنها بۆ ئەوەی ئەو کەسە پاری بۆ ڕەوانە بکات. ئەمە ئافرەتە لە ساڵانی 2008 تا 2013 سەردانی چاتە کوردیەکان و پاڵتاچیە کرد کە لە هیچ جێگەیەک نیان دەهێشت لە ژوردانیشی بلۆچیان نەکرد یان بەندی ژوورەکەیان دەکرد بۆ چونکە ئافرەتێکی دەمپیس و بێڕەوشت و هەر شەوەی لەگەڵ گەنجێ دەستبازی دەکرد. مەبەستی من لە دەستبازیکردن ئەوەیە کە کاتێک سەرنجی گەنجێک ڕادەکێشی بە قسە کە ئێستا لایەک لە کوردستانەوە شەو دوای یەکی شەو خەریشی ئەم شتەن کامە تاوەکوی ئێستاش کاری ئەستێرەیە لە ڕێگەی کامیرەکەی دوای ئەوەی زانی کە ژیان ئەوە ناسێتە سەر هەموو خەڵک بە چاوێکی نزم خۆشەویستان سەیری ئەو ئافرەتەیان دەکرد کە ئافرەتە بڕیاریدا لە ساڵی 2011 شوو بە کەسێ بکە کە سوودفە لە ڕێگەی سکایپ بوو بە هاوڕێی کەم گەنجە بە ناوی سیروان دانیشتووی وڵاتی دانیمارک بوو توانی شووی پێ بکات. بەڵام ئەم گەنجە بە ژیانی بەم ئەستێرەی قەت نەزانی بوو کە چ زۆرە ئافرەتێکە، نەیزانی بوو کە کوردستانی جێهێشتووە لە بەرخیانەتی پیاوەکەی و شاوتەی. ئەو ئافرەتە ئەستێرە کەریم خاڵێکی هەیە ئەگەر هەمومان بیناسین. دڵنیام لەوەی هیچ کوردێک نییە ئەم هونەرمەندە گەورەیە نەناسی کە عومەر چاوشین کە هەموو بنەماڵەکەی ئیهمالیان کردووە بێزگە لە حکومەت. باباسی حکومەت نەکەین چکو حکومەت هەموو کوردستانی ئیهمال کردووە نەوەکو ئەو خاڵی ئەسێرە کەریم، چونکە مرۆڤێکی ڕاست و دروست بووە لەگەڵ کەسوکاری لەگەڵ خانەوادەکەی بۆیە کەسیان ڕێزیان نەگرتووە ناچار لە حەمامەکانی هەولێر ژیانی بردۆتە سەر. ئەوەی ئێستا لە وێنەکانیش دەیبینن کە ئەمە خاڵی ئەسێرە کەریمە کە لە حەمامەکانە خەوێ بێزگە لە کوڕەکانی لە کچەکانی لە خزمەکانی کە ئەسێرە کەریم مەساوشینە کە خاڵی ئەو تاوکوی ئێستا بۆ دۆلارێکی ژیارمەتی ئەم خاڵی خۆی نەداوە، چونکە باسی مرۆڤایەتی دەکە و باسی وجدان بۆ ئەو خەڵکە دەکە، بەڵام لە سەرەتا وجدانی بۆ خاڵی خۆی نییە. پێی شەرمە لە لایڤێک باسی خاڵەکەی خۆی بکە، باسی حاڵی ئەو خاڵی خۆی بکاتن کە هەموو کوردستان بە حاڵی ئەو کابرا دەزانی، بەڵام کوردستان بە حاڵی ئەو دڵی ئەستێرە نایە کە شەو و ڕۆژدانیشتووە لە لایڤەکە باسی وجدان و باسی مافی ئافرەت و باسی مافی مرۆڤایەتی و شەروالەپێیەکانی کوردستان دەکا کە ئەو شەروالەپێیانن کە یارمەتی خاڵێک دەن، ڕۆژانە پارەی ئەدەن و خزمەتی دەکەن و نانی بۆ دەکڕن، پاکەتی بۆ دەکڕن کە بەداخەوە ئەمە حاڵی هونەرمەندەکانی کوردستانمانە. بەڵام من لە کەسە نزیکانی و دەستی پێ دەکەم، کەسێکی نزیکی خۆت ئەگەر تۆ وەفات بۆ خاڵی خۆت نەبێ کە بە چەندین پارە بکەوت بکەوێتە دەستت، دڵم نێ 100 دلار بە ئەو خاڵی خۆت بنێری لە 10 ساڵ یەک جار، واتە تۆ مرۆڤێکی دروست نی لە ژیانت. ئەستێرە کەریم تەنها یەک ئاواتی هەیە لە ژیانی خۆشەویستان ئەگەر ئێوە هەستی پێ بکەن، چەندین ساڵە ئیقامەی نییە، هەوڵ دەدات جنسیەی سویدی بەدەست بێنێ، بەڵام سوید متمانەی پێ ناکات. دەزانی ئافرەتێکی سەربەکێشەیە بۆ وڵاتەکەی، چونکە چەندین جار لەسەر دزی و قەرزی مارکێتەکان جیراوە. ئەمە ئافرەتە دوای بێئەمەلی هەڵدەسێ فەیسبووک دروست دەکات بۆ ئەوەی سوکایەتی بە ئاینی ئیسلام بکات و سوکایەتی بە کوردستان بکات، تەنها بۆ ئەوەی خەونەکەی بەدی بێنێ کە ئیقامەیەکی سویدیە وەریگرێت، بەڵام سوید هەر بڕوای پێ ناکات. لە ئێستادا وەکو ئەیبینن ئەسێرە کەریم سوکایەتی بە 5 ملیۆن کوردی باشوور دەکات کە دەکاتە من و تۆ، کە دەکاتە باوکی من و تۆ، بە قسەکانی ئەو کە دەڵێ شەروال لە پێ سووکترین مرۆڤن، کەمترین مرۆڤن، بێوژدانترین مرۆڤن کە ئەو کوردانەی شەروال لە پێن واتە
خۆشەویستان. ئەگەر هەمومان بیری لێ بکەینەوە شەروال لە پێ چێە کە تۆ کاتێک قسە دەکەی دەبێت سنووری قسەکردنی خۆت بزانی، دەبێت ڕێزی خۆت بەرامبەری خۆت بزانی کە کاتێک لە کامیرەکەت بەرامبەر سەد کەس قسە دەکەی تفێک داوێ دەبێت بیر لەو سەد نەفەرە بکەوە کە ئەو سەد نەفەرە هەموو دڵی دێشی تفێک داوێ بۆ یەک تاکە شەخز بێ هەموو ئەو سەد کەسە دەگرێتەوە. خۆشەویستان. شەروال لە پێی واتە قازی محەممەد کە لە پێناو کوردستانێکی سەر بەخۆ لە سێدارەدرا، واتە ئۆزەلان کە لە بەندیخانە ژانی کوردایەتی ئێستاش پیری کردووە، واتە مەلا مستەفا کە توانی کورد بکاتە ئەو ڕۆژێک کە لێی دەژین، واتە جەلا تاڵەبانی کە هەموو ژیانی لەسەر کوردایەتی خەبات کردووە، کە لە هەموو دنیا لە عێراق ئەگەر بیر لە مام جەلال بکەینەوە جەلا تاڵەبانی هەموو لە هەموو عێراق کە لەلایەن سەددام حوسێنەوە ئەگەر دەژیر بکرا بە یەکسەر لە سێدارە درا، بەڵام لە هەموو دنیا شانازی پێکرا و هاتە سە کورسێکی سەددام حوسێن کە توانی کورد جوان بکە، توانی قیمەتی کورد بگرێ، بەڵام ئەو جەلا تاڵەبانیش بە شەروالەوە ناسراوە. واتە نەشرە مستەفا کە ڕووناکبیر و سەرکردەیەکی کوردە، واتە سەرۆک بارزانی کە هەموو دنیا شانازی بە شەروالەکە یەکەن، واتە من و تۆ باوک و برا و خزم و کەسوکارمان، بەڵام مەم ئافرەتە لەبەر سوکایەتیەکانی بەخۆی هیچ پیاوێکی کورد قەدری نەزانیوە. بۆیە ئێستا هەڵساو بە دژایەتیکردن بە پیاوی کورد، بەڵام لە ڕاستیدا وانییە، چونکە ئەم ئافرەتە چەندین ساڵە لە سوید لەگەڵ ئافرەت دەخەوێ. واتە لیزبیان ئەگەر ئێمە بیر لەوە بکەینەوە کە لە کوردستان لەوانێ بە ڕێژەیەکی کەم هەبێ، بەڵام لە ئەوروپا بە ڕێژەیەکی زۆر و لەبەرچاو هەیە. لە کوردستان قەدەغەیە هاوڕەگەزبازی لەگەڵ ئافرەت، لەگەڵ ئافرەت یان پیاو لەگەڵ پیاو، بەڵام من مەبەستی من لە ئەستێرەکەریمە کە هۆرمۆنێکی پیاوی تێدایە کە تەنها لەگەڵ ئافرەت دەخەوێ. واتە لیزبیان یان بە زمانی کوردی هاوڕەگەزباز، ماوەی ساڵێک لەگەڵ ئافرەتێک بوو بە ناوی شیلان کە ئەم ئافرەتە پیاویشی هەبوو، بەڵام ئەستێرە ئەو هۆرمۆنە سێکسێ بۆ دروست کرد کە لە ئێستادا ئەم ئافرەتە دوژمنی پیاوەکەی خۆشتی، پیاوەکەشی پێی نازانێ، چونکە بڵێن دەڵێن ئافرەتانی کورد خیانەت لە پیاویشیان دەکەن، لە پشتەوە پیاوەکەیان لە ئیش و کاری خۆیتی کە دەگەڕێتەوە دەست لە من پیاوەکەی دەکا و ماچی دەکە و پێی دەڵێ خۆشم دەوێت، پیاوەکەی پێ نازانێ، وەکو ئافرەتێکی ئەوروپی نییە کە کەیفی بە پیاوەکەی خۆینە یەک زار پێ بڵێ بای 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 خلاص. بەڵام ئافرەتەکەی ئێمە لە تەنیشی دادەنیشی و چایات بۆ تێدەکا و خواردن بۆ دادنێ، بەڵام کەیفی پێدنایە، خۆشی ناوێ، خیانەتی لێ دەکا. ئەمان خاڵێکی زۆر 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 خەتەرناکە. ئەم ئافرەتە چەندین ڤیدیۆ ڕووتی هەیە لەلایەن گەنجانی پاڵتاک و چاتە کوردیەکان کە هەموو شەو بە کامیرە دەستبازی لەگەڵیان نەکرد، بەڵام ئەم گەنجانە شەرەفی ئافرەتێکیان نەخستیتە بەردەم خەڵکی بێگانە، ڕێز و قەدری کوردایەتیان گرتووە. ئەوەی جێگەی سەرسوڕمانە ئەم ئافرەتە لە هیچ جێگەیەک و شوێنێک چەندین ساڵە سوکایەتی بە خودا و پێغەمبەر نەکردووە، بەڵام لە ئێستادا ناچارە، چونکە ژیان لە ناخۆشیدا ناچارەوە بکات تا سوید ناچار بکات وەرەقەیەکی بدەنێ. بەڵام لێرە پرسیارەکەم ئەوەیە، خودا خودای هەمومانە، لەناو ئاگری ڕەحمی بۆ مرۆڤەیە، ئایا وەرەقەیەک ئەمە هێنێکە خودا و کەلتور و قیمەتت پێکەم بکەیەوە؟ بڕواتان هەبێ بە خاچی کوردستان ئەو قسانێک کە من دەیکەم یەک درۆی تێدانیە، یەک زیادکردنی تێدانیە کە ئەمە کەمێکە لە ژیانی ئەستێرەکەری من باسی دەکەم، تەنها بۆ ئەوەیە خەڵکی کوردستان بیناسن بای چەندە بزانن ئەو ئافرەتە چە هەدەفێکی هەیە. ئەگەر ئەو گەنجانەی ئەو پیاوانەی کە پشتگیری لەم ئافرەتە دەکەن دەڵێن با ئازادی ئافرەت بەو شێوەیە بێ سوکایەتی بەسەرکردت بکە، سوکایەتی بە خاک و نیشتمانت بکە، سوکایەتی بە 5 میلیۆن کوردت بکە، تەنها بە باشووریش. ئەمە دەبێتە حالەتێک ئەگەر پیاوی باش و خراپ لە هەموو دنیاەکەیە، لە ڕۆژهەڵات ئەگە باسی کورد بکەین، لە ڕۆژهەڵات هەیە، لە باکوور هەیە، لە ڕۆژئاوا هەیە، لە باشووریش هەیە، بەڵام تۆ نابی تەنها ڕوود لە یەک شوێن بێ کە پیاوەکانت لەو شوێنن، پیاوەکانی کۆنت لەو شوێنن کە کوردستانی باشوورە. کوردستانی باشوور ڕێز و قەدری هەموو کوردایەتی گرتووە. ئەگە کوردستانی باشوور نەبێ ئێستا ناوی کورد هەر نییە.
ئەو کوردستانی باشوورەیە کە ئازادی بەدەستێناوە کە توانیەتی کورد بکا بەو کوردێکی ئێستا ئێمە تێدایە ئەوە کوردستانی باشوورە. ئەو شەرواڵەی کە لە پێی کوردستانی باشوورە ئێستا هەموو دنیا قیمەتی ئەو شەرواڵە و ئەو کوردە و ئەو پێشمەرگانە دەگری کە بە شەرواڵ لە پێناو کوردستانەکەی خۆیان دەزەنگن. ئەسێرەکەریم هیوادارم ئەو قسانم ببێتە ئامۆژگارییەکی بەسوود بۆ ئەسێرەکەریم، چونکە ئەو مرۆڤە پێویستی بە چارەسەر هەیە. پێویستی بەوە نییە ئێمە هەمومان هەڵسین شەو و ڕۆژ قسەی پێ بڵێن و جوێنی پێ بدەین و قسەی ناشرنی پێ بکەین. ئەو ئافرەتە پێویستی بەوەیە دوو کەس هۆشیاری بکاتەوە لەسەر ژیان، کە ئیقامەوە گرتن یان جنسیەک یان هەر شتێک لە وڵاتی ئەوروپا قیمەتیەوە ناهێنێ. تۆ ئافرەتێکی مادەم ئافرەتی تۆ دەتوانی خۆت بژێنی. سەدان سەدان ئافرەتی کوردمان لەو ئەوروپایە هەیە، ئەوراقیشی نییە، دوو مناڵیشی هەیە، دەتوانی دوو مناڵەکەی خۆی بەخێوکە بەس خۆی سوگ نەکا بەرامبەر کوردستان. تۆ کە سوکارت هەیە، تۆ خزمت هەیە، تۆ برادرت هەیە، وابزانم هیچ برادرێک و خزم و دۆستێکت حەزیان بەوە نییە تۆ سنگی خۆت دەربێنی بۆ ئەوەی هەموو ئافرەتانی کوردستان ئازاد بکە بۆ سنگ دەرهێنانی خۆت، یان نواندنێک یان سیناریۆیەک بکەی بۆ ئەو خەڵکانە کە تیان بگەینی بەڵێ خۆشەویستان سەیری کەن من دەمەوێ ئەو سنگەم دەربێنم بۆ ئەوەی ئافرەتانی کوردستانیش. بەڵام ئەسێرەکەریم ئەو قسانەی تۆ دەیکەی تۆ تەمەنێکی گەورەت بەسەبردووە. تۆ چەندین چەندین پیاوت چ لە کوردستان و چ لە ئەوروپا تاقی کردەوە، هەموو هۆرمۆنە سێکسیەکان و خۆشەکانی خۆت و لەززەتەکانی خۆت بینیوە. لێ بگەڕێ ئەو ئافرەتانی کە تازە پێڕادەگەن، ئەو کچانەی حەفدە و شانزە و هەژدە ساڵن، لێ بگەڕێ لەو کوردستانە سیفاتیان مەگۆڕە، فێرە ئازادیەکی سەقەتیان مەکە. ئازادی لە کوردستان بەو شێوەیە کە قیمەتی کە سوکاری خۆت بگری. ئەو گەنجانەی کە لەناو ئەو فەیسبووکە دڵنیا بە لەوەی بۆت دەنووسن دەست خۆش تۆ شێرە ژنی تۆ ئافرەتێکی لێهاتووی تۆ ئافرەتێکی زیرەکی، ئەمانە دەفعی ئەوەت دەکەن بێزگە لە سنگ و مەمچی خۆت بۆیان دەربیێنی. چاوەڕێی ئەوەن لە تۆ کراسەکەی خۆتیان بۆ داکەلێنی، بێزامەکەی خۆشتیان بۆ بهێنێ خوارەوە، مایاشیان بۆ نەهێلی بەس بۆ ئەوەی لەزەتێک لەو جوانی تۆ ببینن، لەزەتێک لەو خۆشیی جسمی تۆ ببینن. هەموو ئافرەتی خوددا دروستی کردووە بە خۆشی و بە جوانی و بە لەزەت. بڵام ئەو لەزەتەی کە ئافرەتێکی بە ئەخلاق تێیدایە، ئافرەتێکی بێڕەوشت بە هیچ شێوەیەک لێبەدی ناکری. دڵنیا بە لەوە هیچ پیاوێکی کورد ئەو حەزەی نییە بە قیمەتی ئەو ئافرەتێک کە ڕەوشتی خۆی و ئەخلاق خۆی دەپارێزی. دڵنیا بە لەوەی هەر پیاوێکی کوردستان کە بۆ تۆ دەنووسی لە فەیسبووکە کە دەڵێت دەست خۆش بێ ئەستێرە، تۆ شێرەژنی کوردستانی، تۆ ئافرەتێکی بەزەرجی کوردستانی، دڵنیا بە لەوەی ئەو پیاوانە چاوەڕێی ئەوەن تۆ ڕۆژێک لە ڕۆژان بێزامەی خۆتیان بۆ داکەلێنی، تیشێرتەکەی خۆشت بۆ لەبەریان کەیتەوە، هیچ شتێک لەبەرە خۆتەوە نەهێلی، بەڕووتی بە دیارۆندانشی تەنها لەزتێک لێ ببینن. ئەگەر پیاوێکی کوردستان سوکایەتی بە ئاینی ئیسلام بکە، دڵنیا بە لەوەی دوو ڕۆژی مۆڵەتە. خەڵەکە هەموو ریپۆرتی دەکا و ناهێلێ ئەو پیاوە لەسەر دنیا بمێنێ، ناهێلێ لەسەر فەیسبووک بمێنێ. بەڵام تۆ ئافرەتێشی گەنجەکانی کوردستان لە جیاتی ئەوەی تۆ ریپۆرت بکەن، تۆ بلۆگ بکەن، تۆ عاقڵ بکەن لەوەی کە مێشتی کچانی کوردستان نشێوە وا لێ دەکەن بە شێوازێک هەموو لایک دەکەن و کۆمنتت بۆ دەنووسن بەس بۆ ئەوەی تۆ زیاتر سوکایەتی بە خۆت بکەی، زیاتر دڵی دایکت بهێشێنی، زیاتر دڵی کە سوکار و خزم و ئەو کەسە نزیکانی خۆت بهێشێنی. ئەسێرە ئەو قسانەی کە من دەیکەم ئێستا لە ڤیدیۆ، دڵنیا بۆ مەسلحەتی ژیانی تۆیە. تۆ مناڵێکت تێ بە ناوی سان، دڵنیا بە ئەو مناڵەت ئێستا کە تێگەیشتووە لە هەموو شتێک تێدەگا، تەمەنێشی هەیە کە لە هەموو شتێک جوێ بگری دەزانی ئەو شتە چییەتی نییە. قیمەتێکی سانت بگرە، قیمەتێکی کە سوکارەکەی خۆت بگرە، قیمەتێکی دایکە پیرەکەت بگرە، قیمەتێکی عومەر چاوشین بگرە کە خاڵتە نزیکترین کەستە و بەکەلچی نەهاتی. بەڵام بڵێ نەڵێن ئەگە بەکەلچی بێ بەکەلچی نی، چونکە ئەوە قەدری ژیانە، لەوانەیە تۆ نەبوون بی، لەوانەیە تۆ باری ئابووری توانی بتوانی یارمەتی ئەو خاڵەی خۆت بدەی. بەڵام هیچ کەسێک نیە نەتوانی یارمەتی سەد دۆلاری خاڵێکی خۆی نەدا، ئەگەر لە نەبوونیش بێ دەتوانین لە ئەوروپا پەیدا بکەی، لە معاشەکەی مانگانەی خۆشت بێ کە چەندین پارەشت
بەدەست هێناوە لەلایەن ئەو هەموو خەڵکەی کوردستان و گەنجانی پاڵتاک و چارتە کوردیەکان و کە هەموو کاتێک تۆ نزیکی ئەو گەنجانە دەبیست تەنها پارەیەکیان لە ئیستفادە بکەیت بە ڕێگەی ویستەر یونین و مۆنیگرام و ڕویا بۆیان ڕەوانە بکەن و تەنها بە ناوەکەی خۆت و ئەستێرە کەریم عومەرت بۆ دەناردن و کە چەندین بەڵگەش موالایە بەڵام تکا لێ دەکەم قیمەتی خۆت بزانە قیمەتی ئەو کوردستانە بزانە چونکە ڕۆژێک لە ڕۆژان تۆ لە مەتاری هەولێر دێخوارێ لە مەتاری سلێمانی دێخوارێ دڵنیا بە لەوەی کارمەندەکانی هەولێر و کارمەندەکانی سلێمانی زۆر خزمەتت دەکەن زۆر ڕێز دەگرن کە ئەوانی شەروارن لە پێیە ئەوانیش باوک و با و باپیرانیان و عاشیرەت و دار و بەردیان هەر هەموو شەروارن لە پێ کە ڕێزی تۆ دەگرن ڕێزی ئەو کەسە دەگرن کە لەگەڵ تۆشەکە دەگەڕێ بۆ کوردستان جا هیوادارم خەڵکەکە کە ئێستا گوێ لە من دەگری بزانم من باسی چی دەکەن بزانم من چی دەڵێم بزانم من هەدەفی ئەو ڤیدیۆیەم چییە هەدەفی ئەو وتنانی من چییە ئەگەر یەک غیلاف لە قسەکانی من هەیە تۆش دەتوانی ڤیدیۆیەکی خۆت بڵاو بکەی سوێن بە چاوی سانی منداڵەکەی خۆت بخۆی بڵێ ئەو ڤیدیۆیانی ئەو کەسە بڵاوی کردوتەوە وشەیەکی لەو وشانە درۆیە بەڵام سوێن بە منداڵەکەت بخۆی چونکە من ئەوە دەزانم کە تۆ قەت سوێن ناخۆی بە منداڵت ئەگەر درۆیەک بکەیت کەی کاتێک سوێندت بە منداڵەکەت خوارد وتت ئەو ڤیدیۆیە ئەو کەسە ئەو هەموو قسەی کردووە کە درۆیەکی و خلافێکی تێدایە ئەو کاتە من دڵنیابە لەوەی من هەموو شتێک بەرامبەری تۆ دەکەم کە تۆ ئامادەبی بەڵام دڵنیابە لەوەی من بە ویژدانەوە قسە دەکەم ویژدان یەکم سەرەتا بۆ خەڵکی کوردستان و بۆ ئەو خەڵکە بە شەرەفەی خەڵکی کوردستانە کە تۆ بە سووشیان دەزانی بەتایبەتی کوردستانی باشوور کە خۆم خەڵکی کوردستانی باشوورم ئەگە خۆشم خەڵکی کوردستانی باشوور نم بە هەمان شێوە من خۆم بە خەڵکی کوردستانی باکوور دەزانم بە باشوور دەزانم بە ڕۆژئاوا دەزانم بە ڕۆژهەڵات دەزانم بە هەر هەموو لایەک تەنها بە کوردی قسە بکە کوردانی ئەرمەنیا کوردانی ئایسا لە کورد لە هیندستانیش کورد لە هەموو دنیا هەیە هەرچی کوردێک لە هەر هەموو دنیایە کە بە من قیمەتی دەزانم من پێڵاوەکەی دەخەمە سەر هەردوو چاوی خۆم بەڵام هەدەفی من ئەوەیە تۆ سوکایەتی بە ناوی ئافرەتەوە بە ئافرەتی کورد نەکەی تۆ دەڵێ ئازادیە بۆ هەموو وڵاتێکی وەکو عەرەب و وەکو تورک و وەکو فارس وەکو ئەوروپی و هەر لایەک بێ ئینگلیز و کە ئەوانە دەتوانن ئافرەتەکانیان بەڕووتی خۆیان نیشاندەن گەنجەکان خۆیان پێم مرتەح دەکەن یان دڵیان پێ خۆش دەبێیان بە دیار ڕسمێکی وان دڵیان خۆش دەبێیان بە دیار ڤیدیۆکانی ئەوان دادەنیشن خوشی بەڕێزم ئەوانە جیاوازن لەوەی کە تۆ دەیکەی من ئەگەر بڵێم تۆ ئافرەتێکی کوردی بۆ دنیا ئەوە بکەی بیکە بەڵام تەنها ئەوە دەڵێم قیمەتی کەسوکاری خۆت بزانە قیمەتی ئەو باوکەی خۆت بزانە کە خۆت بە خەفەت کوشتووتە هەر ئەوەندە هیچ شتێکی تر نە دڵنیام لەوەی هەموو کەسوکارەکەی خۆت و کەسە نزیکەکانی خۆت ئەوەی بۆ یەک سەعات تۆی ناسیبی دەزانی من قسەکانی من درۆ نیە و قسەکانی من هەموو ڕاستە بۆت زەنابێت کە تەنها بۆ ئەوەی بۆ ئیقامەیەک بۆ هەر شتێک خۆت سوگ نەکەی کورد سوگ نەکەی چونکە دڵنیابە لەوەی سەدان کورد مەمنونن بۆ ئەوەی تەنها تۆ سوکایەتی بە کورد نەکەی و قیمەتی خۆت بزانی ئەوراقشت بۆ دەربێنن چونکە وابزانم ئیقامە شتێکی وا زەحمەت نیە لە ئەوروپا تۆ خۆتی بۆ هیلاک بکەی کە بە قسەی چەند کەسانێک خۆت وا لێ کردووە من دڵنیام کە ئەوە سیفاتی تۆ چەند ساڵێک بەر لە ئێستام ئێمە تۆمان ناسیوە کە تۆ بەو جۆرە نەبووی بۆ شێوەی ئێستا سوکایەتی بە ئیسلام و سوکایەتی بە قیمەتی کورد دەکەی سوکایەتی بە سەرکردەیەکی کورد دەکەی کە بەس بۆ ئەوەی بە ئەوروپا بڵێ من بۆم نییە بگەڕێمەوە ئیقامێشی سیاسیم بدەنێ کە من سوکایەتیم بە سەرکردەکەم کرد بەڵام دڵنیابە لەوەی بەیانی تۆ لە مەتاڕەکەی هەولێر بێ خوارێ سەرکردەکەت کە پێدگوتووە 13 سانتیم و 1000 قسەی قۆڕت پێگوتووە و جگەرەوە سوکایەتیت بە 5 ملیۆنی ئەو باشوورە کردووە خەڵکی کوردستان ڕێزت دەگرن قیمەتت دەگرن بەسیت بی نانت دەدەنێ سەرمات بی چاکەت لەبەر دەکەن دڵنیابە ماڵت نەبی دەدبەنە ماڵی خۆیان وەکو چاوت خزمەتت دەکەن کورت ئاوایە لەسەر جادە سەلام لە کوردستانیشی باشوور بکەی کە تۆ باسی دەکەی بەس بلێ سەلام باشی دەڵێ فەرمو وەرە چایاک بخۆ یعنی ئەوە واتە قیمەتی مرۆڤایەتی واتە ڕێزی مرۆڤایەتی باسەرتان زۆر نەهێشتن چاوتان ماچ دەکەم ڕێز و ئیحترام بۆ هەموو لایەکتان ئەو قسانەم تەنها ڕەخنەیەکی بنیادنەرە بۆ ئافرەتە
و هەروها نسحتێکە بۆ ئەو خەڵکی کە لایک و کومنتی زۆر بۆ دەکەن چونکە لایک کردنی ئێوە و کومنت زۆر کردنی ئێوە دەفعکردنی ئەو ئافرەتەیە زیاتر دڵنیابن لەوەی ئەگەر ئێوە هیچی بۆ نەکەن ئەو ئافرەتەش بێدەنگ دەبێ و لە ماڵی خۆیدا دەنشی و سوکایەتی بە خۆی و بە کەسوکارەکەی خۆشی ناکە سوکایەتی بۆ مناوە جوانەی ناکە کە بە ناوی سانوە گەورە بووە ئێستا لە 10 ساڵیش تێپەڕیوە بەڵام منداڵەکەی دڵنیام لەوەی ڕۆژ نییە بەدایشین لەدا بۆ وا دەکەی بەڵام داچی گوێ لێ ناگری دڵنیام لەوەی کە ئێستا کە پیاوەکەشی گوێ لێیە چ لە پیاوە کۆنەکەی و چ لە سیروانی پیاوی ئێستای کە لێی زیابێتەوە چ لەوەی ئەو کەسانی کە ناسیونە چ لە خزمەکانی چ لە کەسە نزیکەکانی دڵنیام لەوەی هەر هەموان دڵنیام پێ عاجزە کە دەیبینن بۆ شێوەیە چ پیاوە کەس شاهۆ تەیب و چ سیروان و چ ئەو پیاوانێ کە تۆ ناسیوتە چەندین ساڵە لە ئەوروپا و چ ئەو کەسە نزیکانە چ عومەر چاوشین کە بەبێ خەیاڵ و بەبێ هەست و بەبێ هیچ گوێگرتنێک تەنیا یەک جار گوێ لە قسەکانی تۆ بێ گریان لە چاوەکانی دێتە دەرەوە لەبەرەوەی تۆ کەسوکاری ئەوی لەبەرەوەی تۆ خۆشەویستی ئەوی دڵنیام لەوەی کە تۆ هیچ چاکەیەکت بۆ خاڵی خۆت نەبە کە عومەر چاوشینە چەند ساڵە لە دەرەوەی چ کوڕەکانی چ کچەکانی چ خۆشت بەڵام عومەر چاوشین گریانی بۆ ئێوە دێت کە ئێوە بە سووکێتی ببینی دڵنیام لەوەی دایکی پیرت کە تۆ هیچ گوێ بۆ ناگری و ڕێزی ناگری و گوێ لە قسەی ناگری و گوێ لە نسحەتی ناگری دڵنیابە لەوەی دایکت هەر جیرانێکت و هەر کەسێکت هەر خزمێکت قسەیەکی پێ بڵێ دایکت دەست دەکا بە گریان نەماڵەوە بە تەنانەت